ئەو بڕپارەی کە تەرخان کرا بۆ کۆکردنەوەی مێرووسن سن لە کاتێکی زۆر درەنگا بوو و ئەگەر بواێت لە مانگی هەشت و ئەوانەوە دابین بکرایە ئەمانتوانی بڕێکی زۆر زیاتر و گەورەتر کۆبکەینەوە و زەرەر و زیانی ئەو مێرۆ بە تەواوەتی لە سنوورەکە بن بکەین بۆ ماوەی چەندین ساڵ چونکە ئمە ئەزبوون مانەیە لە ساڵانی ڕابردوو چەند هەڵمەتێکی لە و بابەتەمان ئەنجامداوە و توانیمانە بۆ ماوەی 5 ساڵ بۆ 6 ساڵ بڵێن کاریگەری ئەو مێرۆ لە سنوورەکە نێن بەڵام ئەم ساڵیش لەگەڵ ئەوەی کە هەندێت ئەخیر بوو ئومێ دەکەین توانی بێتمان ئەو بڕاستنەی کۆمان کردوێتەوە بۆ ساڵی ئایندە زەرەر و زیانی ئەو مێرۆ لە سنوورەکە کەم بکاتەوە و ئەو بڕێش کۆمان کردوێتەوە نزیکەی تەن 100 کیلۆیە و بۆ هەر کیلۆیەکیش لەلایەن بڵێن وەزارەتی کشت و کاڵەوە 15,000 دینار دابینکرا بۆ ئەو جووتیارانەی بۆ هەر کیلۆیەکە کۆیان کردەوە بێگومان جێگەی تەقدیرە هەموو هەوڵ و تەقەلاکانی بەڕێز وەزەی کشت و کاڵ ئەیدا بۆ پێشخستنی کەرتی کشت و کاڵ لەسەر ئاستی حکومەتی بڵێن وەزارەتی کشت و کاڵ لەسەر ئاستی هەرێمی کوردستان و بێگومان ئەم سنوورەی ئێمە پێویستی بە هاوکاری و دامی زۆر زیاتر هەیە چونکە کەرتی کشت و کاڵ لە کوردستان و بەتایبەتیش لەم سنوورە لە ئاستێکی زۆر باشانیە و پێویستی بە ئەو هەیە کە میزانی باش و هەوڵی باش بدرێت بۆ ئەوەی لە ڕووی ژێرخانی بڵێن ئابووریەوە ئەم کەرتە بەرز بکرێتەوە.